گوڵدانی شیعر. لەم ئەڵقەیەی گوڵدانی شیعردا ئەچینە خزمەتی دیوانە خنجیلانەکەی خوالێخۆشبوو مەلا ساڵحی زێوەیی ناسراو بە حەریق. ئەم تاقمە شیرینە لە مەکتەب کە دیارن، جەلادی دڵی عالەم و ئاشووبی دیارن. شیرین سەنەم و دولبەر و فەتتان و عەیارن، خاڵی لە خەلەل، جوملە وەکوو نەقدی عەیارن. شۆخن، هەموو شەنگن، هەموو گوڵ ئاتەشی ڕەنگن، ئامادەی جەنگن، هەموو سەیادی شکارن. ئاهوو ڕەوش و مەهوەش و شیرین حەرەکاتن، ناسک بەدەن و سیمتەن و لالەعزارن. گاهێ دەبنە ڕەهزەنی ئیمان و دڵ و دین، گاهێ وەکو سۆفی هەموو مایل بە کەنارن. گاهێ ئەنوێنن ڕۆخ و ڕووناک ئەکەن ڕۆژ، گاهێ بە دوزڵفەینی سیا وەک شەوی تارن. زوڵف و ڕوخ و پەرچەم لەگەڵ ئەگریجە و کاکۆڵ، ئیعلانی حەربیانە کە ئیسلام و کوفارن. خاڵ و خەتی بێ حەد کە هەموو جەمعە لە سەر خەت، وەک زەنگی لە گەڵ خوور و وەک زاخ و عەقارن. کێ حەدی هەیە تاڵبی گەنجی ڕوخیان بێ، یەک یەک کە هەموو ساحێبی زوڵفی وەکوو مارن. مومتازی جیهانن هەموو هەم مونتەخەبی شار، ئاغالەر و بەگزادە و ئەسناف و کیبارن. وەختێ کە ئەکەن جیلوە لە مەیدانی حوسندا، وەک کەپکی خەرامان وەکوو ئاهووی تەتارن. مەوزوون و لەتیف و خۆش و خورسەند و سەعیدن، مەتبووع و ڕەشیدن بە ئوسووڵ و بە ویقارن. وەک موعجیزەی موستەفا واتە لە لای من، بەو لەعلی نمەک ڕێزە کەوا شەککەرە بارن. هەر ئەحمەد و مەحموودە خەیاڵی شەو و ڕۆژم، لەم مەکتەبی ڕوشدییە کەوا پڕ لە نیگارن. هەرچەندە کە سوڵتانی جیهانن لە حوسندا، بۆ شیری ڕەقیبم حەسەن و حوسەینی هەژارن. بەم هەیئەتی دەروێشییە ڕازیم و ڕەقیبان، دەستم لە یەخە ناکەنەوە چەندە شەرارن. عازر بوو لەسەر عازریان زوڵفی پەرێشان، بێ عەینی ئەڵێی حاڵ و مەحاڵ و لەیل و نەهارن. پەیوەستە وەکوو دەستە گوڵی باغی جینان، وەک خونچەی نەشکوفتەی نەورۆزی بەهارن. ئەمما لەگەڵ ئەم حوسنە نییە حوسنی وەفایان. پارەی جگەرم کردە کەباب و مەزە بۆیان. تا دیومە کەوا ساحێبی دوو چاوی خومارن. لەوحی دڵیان سادە لە میهر و لە وەفایە. بە میهر و محەبەت هەموو بێ شەرت و قەرارن. هەرچەندە کە بێ تاڵع و بەدبەختە حەریقی. ئەشعار بە ئەشعار عەجەب پڕ لە شیعارن. ماهی تەمامە ماهی تەمامم نەدیوە من ئیشی تەمامە حەیفێ کە جێگەم نەدیوە من هەر وەک بەردی هیلال لە بەر جەوری پەرچەمی چاوی ئەزانێ شاهیدە قەد چەمیوە من. بۆ ڕۆژی عارزی وەکوو ڕۆژت گوڵی کەرەم شەمسی جەماڵت لە تەڵعەتی تۆم قەت نەدیوە من لەعلی یەمانی و حەلقەی مەرجانی یا عەقد ئەشک لە لالەی مەردەمی دیدەم چەکێوە من خاڵی دەمێکە خەیاڵم لە خاڵی ڕووی مەنعم مەکەن کە پەردەی عارم دڕیوە من فەسڵی خەزانە و وەختی خەزانە بەسەر ڕەوان. سەرمای ساردی میهریارم چێشتووە من. گەرچی لوتفت خەزانە بۆ وەرەقی سەبزی سەر ڕەزان، زانیم کە حوجرە ساردە تفاقم کڕیوە من. لە وەختەوە لە خدمەتی تۆ پێم بڕیوە من. وەک من تۆ بە شاشیت و ڕەنگ بڕیوە من. من پڕ دەکەم تەنووری موحیبەت لە ناری شەوقی، تۆش ئاشی لێ بنێ کە دڵم دەرپەڕیوە من. فەرمووی وەرە کە خۆشی غەزەل لە دەم و لێوت جەرگ و دڵم بە ناری موحیبەت کوڵیوە من. دەرچوونی گوڵی موشکیلە دەرچوون قەریبە. ڕۆح و دڵەکەم ماوە بە تەنیا وەرە بیبە. قوربانی ویساڵت بم ئەوا کوشتمی هیجران خۆت وارس و حەقدارمی قاتل کە ڕەقیبە. خۆت دیوتە لە نێو میسری مەلاحەت چ غەریبی سا ڕەحمێ بە حاڵی دڵەکەم کە کە غەریبە. هەردوو گوڵی زوڵف و ڕوخی نارت سەبەبەوە ئەشکم کە پەیاپەی دێ و دەروونم بە لەهیبە. ڕەبی بە خەدەنگی غەمی دیلی دڵ کون بێ هەر کەس لە نیگاهت کە بە ئارام و شەکیبە. وەزەن مەبە گیان سەخت و سەمەرگم کە نەمردووم ئومێدی ویساڵت وەکو لوقمانی تەبیبە تابووری مژەت چەندە بە تەرتیب و نیزامە بۆ سەف شەکەنی دڵ چ سوپاهێکە جەهیبە. وا لەشکری ئاهم چووە سەر کافری زوڵفت گەر شاهی ڕوخت لێی بگەڕێ سەیری عەجیبە بۆ مشکی خەتا چوو بە خەتا کەوتووە نێو چین لەو بۆنەوە هەر زوڵمەتە شامی بە نسیبە. قوربانی وجوه و ئومەنای شاهی ڕوخت بم هەر یەک لە جێی خۆی چ ئەمرێکی ئەدیبە تەسکینی دڵت هاتووە ئۆخەی کە حەریقی یاڕەب کە بە خوێنی جگەرت کەفی خەزیبە. لە سینە چاکی خۆت وەک شانە خەتی موو بە موو بێنە. مەڵێن تا غەیبەتە باسی جەمالی ڕوو بە ڕوو بێنە. جزوبەندی کتابی عومر و شیرازەی سەحیفەی دڵ بڕشتە و ئولفەتی یارانە گەر ئازای دەزوو بێنە. تەهارەتیان بە خوێنی جەرگە مەردانی ڕێی مەقسەد. هەتا قەترەیە لە چاوتا ماوە تۆش ئاوی وزوو بێنە. نەوەک مەیخانە خاڵی بێ هەتا پیری مغان ماوە سەرم قوربانت ئەی ساقی گوڵی تینیم سەبوو بێنە. کتابی ئولفەتی جام و شەرابی جەرگە نامەردان دەخیلت بم وەرە موتریب ڕوبابەت زوو بە زوو بێنە. دەهانی شیشە بەستە سوحبەتی نائەهلە لەم بەزمە. موغەنی نەوای نەیکەت لە ناو پەردەی گەروو بێنە. دەڵێن بەردی ئەجەل میناشکێنە و تەفرەقە خێزە حەریقی ئەگەر شێت نیت دەسا بارێک کەدوو بێنە. چاوەڕێی مژدەی نەسیمم تا لە گوڵشەن دێتەوە. بەڵکە فەرمایش بکا گوڵ بولبولم با بێتەوە. وا وەعیدی بەفری زستانی فیراقت کەوتە دڵ مەر بە وای وەعدەی ویساڵت کێوی دڵ ڕەش بێتەوە. مروەحەی زوڵفت لە دەوری ئاتەشی ڕووت بێ چلۆن ئاگری عیشقت بە ئاوی چاوی من ئەکوژێتەوە. سووچی زوڵفت بوو کە پەروانەی دڵ ڕووی کردە ڕووت، ئاگری وەسڵی شەم و پەروانە شەو دەگڕێتەوە. خەت و موهری زوڵف و خاڵت حوججەتی موڵکی دڵە، نەخشی ئەو موورە بە ئاوی خوڕخوڕە ناچێتەوە. دڵ لە ترسی چاوی ڕووی کردبووە میحرابی برۆی، ئێستە بیستوومە لە چینی زوڵف جێی نابێتەوە. کێوی هیجرت خستە سەر شانی دڵم پێی خستووە. تا نەگا دەستی بە زوڵفت زەحمەتە هەستێتەوە. سەت کەڕەت خستمتە گێژ و مۆلەکەی بەحری فیراق، ئاخری موژگانی قولاپت دڵم دێنێتەوە. مەزرەعەی موهر و موحەبەت توخمی وەسڵی شین نەکرد، گوڵ بە شادی دائەچێنم خاری غەم ئەڕوێتەوە. خۆت ئەزانی مودەتێکە گەڕی پاڵی جەفام، کەی وەکوو نەقشی قەدەم سەر دێنێتە ژێر پێتەوە. دڵ ئەوا کەوتۆتە زیندانی غەمت قوربانتم، تا بەکەی زوڵفت بنێرە بەڵکە بۆم دەربێتەوە. تو خودا تا کەی لە تاریکی شەوی هیجرانتەوە دەستەوەژنۆ دانیشم ڕەبی کەی ڕۆژ بێتەوە. بێ ئیشارەی حیکمەت العەینی شیفات نابێ شیفام خۆت ئەزانی زامی دووری سەختە خۆش نابێتەوە فکری من چونکە دەقیقە عاشقی قەدی ئەوە موو لە موو گیراوە چ بکەم لێک جوێ نابێتەوە. زەخمی دڵ بێ مەرهەمی وەسڵی بە ناسۆر کەوتووە ئەی حەریقی باسی مەکە تخوا بەڵا نەکولێتەوە. هێندە بێزاری کە زانیومە بە زاری نایەوە دوور لە باڵاکەت سەرینی نائومێدیم نایەوە. بولبولێکی خۆشنەوا بووم بۆ نەوای دەوری گوڵت، کێ وەکوو هودهود حیکایاتی سەبای گێڕایەوە؟ بۆ پیاڵەی مەیلی لەیلا قەلبی مەجنوون قابیلە، شۆڕشی شیرین لە ناڵەی کۆهکەن فامایەوە. سەیفی هێندەت دەربەدەر کرد دڵ لە ئیقلیمی ویسال، شیری منداڵیت بە ژەهری هیجران هێنایەوە. بۆ کەناری سەوزەی دەوری گوڵی ڕووت شینەکەم، خاکی کۆی عەشقت بە بێژنگی سەرم بێژایەوە. کەوتۆتە سەر خەرمانی عومرم ئاگری تولی ئەمەل، سەت کەڕەت بارانی وەعزی لێ درا نەکوژایەوە. شیری ئەبرۆ و تیری موژگان تاق و جووت ئەنوێنی پێم تا بزانم ڕۆحی شیرینت چلۆن کێشایەوە. جێی نەزەر بوو حاشیەی زوڵفت لەسەر ئایاتی ڕووت زۆر موتالام کرد وەکوو دەور و تەسەسول مایەوە. تاقی میحرابی برۆت جێی نارە بۆ ئەهلی نیاز سۆفی وای زانی کچە هیند کەرب و خۆی گێڕایەوە. شەمعی خوبان پرتەوێکە شەمسی ڕووی تۆی لێ کەوت هێند حەیاو شەرمی بە خۆیە بە جارێ توایەوە. گوڵبژێرێکە زەریفم کرد لە نێو باغی ئەمەل. خۆزگە مەردێکی ڕەشی بۆ شێخی بخوێندایەوە. موعتادی فەلەک دایمە هەر جەور و جەفایە، خۆ خاسە لەگەڵ ئەهلی وەفایان بێ وەفایە. یا ڕەب ڕەقیب تووشی بەڵا و دەرد و غەمێ بێ، بەو دەردەوە بناڵێنێ هەتا ڕۆژی جەزایە. بەو ڕیشەوە ئێستاکە ڕەئیسێکە لە لای خۆی، تەسکیر کە تەزویرە لە سەر دامی خەتایە. بۆ ماچی دەمی سالیکە سۆفی لە ڕەهندا، ئیمانی بەخت کردووە و شکور ماچی نەدایە. زاهید مەکە مەنعم کە دەکەم وەسفی گوڵی خۆم، گوڵ خونچەی من لایقە موشتەق لە سەفایە. هەرچەندە بەسن توفلی شکور عاقڵی قوربان تێی هەڵدە بە شەق ئەو کوڕە هەر عەینی بەڵایە. هەر شوکری خوا بێنە جێ تۆ کە حەریقی ڕاماڵێ ڕەقیب کە هەموو جەور و جەفایە. چۆن لەبەر کەم زەرفی ئەم قەومە دڵم بە سوێ نییە جامی عەیش و ئەکل و شوربی پاکیان بە سوێ نییە خۆی لە قوڕنی هەر کەسێ ئەمڕۆ لە نێو فەردا نەبێ دەست لە خۆی بەردا کەسێ بەرزەلام پێ نەبێ. لە قەیدی زەید و عەمردا نیم و دڵ پابەستەی تۆ نییە، لە هەر وەختێ ڕەها بی پێ ئەزانم ڕەسەی تۆیە. ئەبێتە ئیفترا و بوختان ئەگەر نیسبەت غەیری دەم، بە هاژەی زوڵفەکەت زانیومە ماران گەستەی تۆیە. سەراسەر ڕەخنەی چاوم نیشانەی تیری موژگانە، لە لای خۆی چەشمەسار و سەبزەی نەوڕەستەی تۆیە. حەبابی ئەشک و حەسرەت بۆتە فنجانی سەر و سینەم. لە جێی دەستە گوڵا لێدەن ئەڵێن گوڵدەستەی تۆیە. گوڵی بێنی بە سەرماکەی گوڵی بێنی بە سەرماکەی غەم و شادی سەراپا هەرچی بێ وابەستەی تۆیە. دڵم شووشەی شەرابی ڕووتە سرکەی غەیری گەر تێکەم گوڵاویش بێ گڵاو بێ شووشە چون بەربەستی تۆیە. شکەستەی دەستی بەستەی چاوەکەم جەبری لەلای تۆیە مەڵێ کەسرە بەشانم چۆن شکستە و بەستەی تۆیە. تەنافی زوڵفەکەت لادە خەیابانی خەیاڵم ڕامت بە باڵای سەروی مەوزوون قەدی بەرجەستەی تۆیە. ئەتیبا حەبیان مەسمووم و دانە حەبیان پووچە ئەوە مەغزێکە بێ ئەمڕۆ ڕەهانی بەستەی تۆیە. بە ئومێدی دوابوو لەززەتی دەردی دڵم دەردیە ئەزانم چۆن بەستە تۆ هەموو پەیوەستەی تۆیە ئەگەر دەردت نەدایە نیسبەتت چۆن ئەبوو دەرمانم کە هەر کەسێ بڵێ قوربان حەریقی خەستەی تۆیە. بێجایە قسەکردن. بێ ڕێ بە بێ جێ. بێ یاریەی یارم ئەمن نایەمە سەر ڕێ. وەک شەمعی سەحەر چاوەڕوانی نەفەسێکم کەی بێ لە تەرەف خونچە دەمێکم کە دەمێ بێ. مەحرومی حوزنی مەدنی و خاکی مەدینەم. بەم حاڵەوە قەت ڕووم نییە بەینی مەدەنێ بێ پەیکانی مژەت بۆ سووپەری سینە ڕەوان کە، نامەرد ئەوە بێ کە لەبەر ئەو تیرە بە بێز دێ. موحتاجە بە میدادی دەمی تیغی برۆت دڵ، بینەی لە ملم شەرت بێ کە ئایەم نەبێ ئیستێ. ئەغیار و ڕەقیب شاد و ئەمن هەمدەمی فەریاد، یاڕەب خوا کەی بێ کە وەختی هەلی من بێ. زۆرم ئەوت ئەی دڵ مەبە سەرکەش لە حزوری زۆر موستەحەقی خوێڕی بەڵاواتە بەسەر بێ تۆ بی و سەری خۆت عەبدێکی زۆر چاکە حەریقی ئازادی مەکە ئاخری بۆ تۆ بە عەمەل دێ. قەمەر کەوتە میزانی خەیاڵم موشتەری با بێ لە عەقدی نەزم و نەسرم تاڵبی عەقدی سورەیا بێ جەمالی دولبەری فیکرم لە خەڵوەت دایە تا ئێستا بە باڵا دولبەرارا بێ قبوڵی ئەهلی ئارا بێ. لە دووکانی خەیاڵم بۆ عەرووسی دڵ غەزەل دێنم، گرانجانی بەکار نایەت کەسێ سەودای لەسەر دابێ. لە موژدەی نەوبەهاری غەلغەلەی بولبولی دەوری گوڵ، وەکوو قومری ئەبێت تەوقی وەفای سەردەم لە مل دابێ. نەفەس دەم دیدە پڕ ئاب و سەماوەری سینە جەرگ ئاتەش کەلامم قەندە گەر ساقی لەگەڵ من ئارەزووی چا بێ. سەرم سەمتوور و سینەم ساز و ئەشکم تارە بەو شەرتە بدا ساقی مەی نابێ بڵێ موتریب بەڵێ نابێ. لە دوایی خەیاڵمدا منی گوڵ بچێنە ئەی شاهید بە شەرتێ شاهی شەمسەدین لە دڵما جیلوە ئارا بێ. لە کەرەمی لوتفی مەولاوە. نییە ساردی لەمەولاوە، بە سەرما ڕۆیوە سەرما، نییە باکم بە سەرما بێ. خەڵاتی شاهی نەورۆزی، نیشانەی ئاتەشەفرۆزی، نەسیم هێنای بە دڵسۆزی، ئەڵێ سۆزەی جەفا نابێ. ڕەئیسی هەور و تۆپچی ڕەعد و تۆپ بەرق و نیزام باران، نەسیم پێشڕەو تەلیعە تەرزە فەڕاش ئەبێ با بێ. شەماڵ سەرتیپ تەرتیبی غوڵامانە خوڵامانە، جنوبی یاوەر و فەوج شەدە و دەسماڵ واڵا بێ. بەلەک بۆ کێو و سەحرا وەک دەڵەک خۆی دزیەوە زستان زەیستان ئیتیفاقە چوون بە ڕێخست هێزی پێی نابێ لە دەنگی ڕەعد و ڕەنگی بەرق و ناڵەی هەور و گرمەی با کەڕ و کوێر لە فەر نایەن مەر هەناسەی ساردی پێ مابێ لە شەوقی گوڵ لە زەوقی مەل عەجەب سەرخۆشە ئەهلی دڵ. دەبێژن تایەفەی خوبان مەگەر جەننەت بە دنیا بێ. حەجەر هەر وەک شەجەر ناتق بە سڕی قودرەتی حەق بوو، کەسێ حاڵی ببێ حاڵی ئەبێ ئەهلی بینا بێ. نیشانەی نیعمەتی عوقبا لە دونیادا هوەیدا بوو، کەسێ باوەڕ بە من ناکا لە ڕەنگی سەوزە جودا بوو. عەتای موتڵەق بە غەیری خالقی حەق بوو درەختی ڕەق بە کێ ئەکرێ هەموو ساتێ شکۆفەی سەبز پەیدا بێ نەباتاتی زەمین نۆ خۆبز و جامی لەبڕێز لە خەو بێدار بوو نێرگز هات بە خێر بێ ماڵی ئاوا بێ. بە عەزمی دەست بۆسی دەستە دەستە هاتنە خدمەت هەموو مەخبوور نیسبەت وەک کەسێ سەرمەستی سەهبا بێ. وەنەوشە بۆ غوڵامی خاڵی خوبان گەردنی کەچ کرد بە وەجه وەجهی وەک موئمین لەبەر سوجدە بە سیما بێ. سەفینەی فیکرەتم ڕۆ چوو دەفینەی حوکمەتی تووش بوو سەلەف حەرزی خەڵەف هەر وەک سەدەف بۆ دەر موهەیا بێ. تا لێوی شیرینی زەمانە بە مەزاقت بێ، چا نییە ساقی بدا بادە و تۆ بڵێی نابێ. بە زووخاڵی جگەر و دووتکەشی ئاهت و سینەت، هەر بە جۆشێ ئەبوو چا بە تیو دەمی کێشابێ. ساقی جامێ کەرەم دەوری عەتای شیرینە، با بەتاڵیش بدا ڕۆحی لەلات بێ جا بێ. پیری مەیخانە ئەڵێ نەزم و مەقامت ئەمە بێ، هەر کەسێ دەردی نەبێ ساف و گەواران نابێ. نەخشینامەی قەڵەمی قودرەتی ئیبداعی وجوود زشتی تێدا نییە گەر تۆ نەزەرت زیبا بێ. بە کەمەندی غەمی دنیا کەسێ خۆی پێچابێ، موتڵەقی قەیدی نەکا لێفەکەی خۆی پێچابێ. جلوەی ساقی و نەشئەی مەی و لەهجەی موتریب فەرەحی مەجلیسە تا جامی ئەدەب نەڕژابێ. سەرخۆشی چاوی کەوی مەکرە لە سرکەی ئەبرۆی، قەندی لێوی مەزەیە مەشرەبی تۆ گەر چا بێ. من لەبەر چاوی وتم بۆ مەزە چا بوو لێوت، ئەو ئەڵێ جامی مەیە چا نییە بۆ تۆ نابێ. بێنەوا کەی بوو سەدای کرد و وتی گۆیا بێ. بە ڕەزای پیری موغان موتریب ئەگەر گۆیا بێ ئاوی خامی تەمەعە کەوتۆتە حاڵی جاو چۆن لەبەر ڕیس و گوریسی لە غەزەل جۆیا بێ حیکمەتە شیعری من و دەوڵەتی ئەهلی ئیمساک وەک تەلیسمێکە کە ڕێی مەسرەفی بۆ نەشکابێ گەرچی دەردی سەریە تولی کەلامی خەلکی من کەوا بێ غەزەلم چاکە کە سەر تاپا بێ. بۆ کەسێ چاکە سەفینەی غەزەلی بەحری حەریقی گەوهەری ئەشکی هەموو ڕشکی دڵی دەریا بێ. ئیقتیباسی نەفەسی هیممەتی ئەولادی بەتوول وەکوو میسباحە کەسێ ماڵی دڵی ئاوا بێ نەک وەکوو زاهیدی وشک بە تەواوی ڕیا بێ هێندە ناپاکە بە سەد ئاوی بشۆی پا نابێ. وەفای من بێ بەها بوو بۆ ڕەواجی مامەڵەی یارم ڕەزام یارم کە داویە بە چیت و فیتی بازاڕی لە سەودادا ڕەشیدە تاڵبی قازانجی ئەشیایە هەتا زووتر لە ناوچێ چاکە ئەجناسی وەفاداری. مەتاعی مەعریفەت جنسی وەفا فەسڵی نەما فەوتا ئەمن نابوودی ئەو بووم نابەڵەد بوومە خەریداری. ڕەواجی نەقدی عەهدی سکەی دێرینە فەوتاوە بە ئەسکەناسە ئێستا مامەڵەی بازاڕی مەککاری. بینای خانەی وەفا وەک تاقی کیسرا کۆنگرەی ڕووخا ئەمن تازە تەنافی جووت ئەکەم بۆ تەرحی میعماری. قسەی ترش و قسەی خۆشم وڕێنەی حاڵی ناخۆشە بە بێکەیفی لە زۆر و کەم خەبەردار نیم لە میقداری. لە دەزگەی نەگبەتا هەر کەس چووە سەر تەختی بەدبەختی نەدیم ئیقباڵی ناگا بۆ وەزارەت بەس یە ئیدباری. شەوان لازمە و تەشریفی مەنزڵ بۆ کەسانێکە خەریکی ئیستراحەت بن بە ناز و نیعمەتی ساری. هەزار حەیفی حەریقی کە بە زەوقی خۆم نەبوو جارێ بڵێ بەخوا زەریفت وت بە مەستی یا بە وشیاری. بە خەیاڵی شەوی وەسڵت خەوی هیجرانم دی. بە زەمیمەی نەفیست سروەی حیرمانم دی. چاوی بیمارت ئیشاراتی شیفا ئەنوێنێ، لە خەتی مەسحەفی ڕووت ئایی لوقمانم دی. سەیری زوڵفت کە لەسەر ئاگری ڕووت وەستاوە، حەیی بێجانە لە بەرچاو و بە پەیمانم دی. بە هەوای عەرعەری قەدت لە خیابانی خەیاڵ شیعری بەرجەستە و کەسر و خەرامانم دی. ڕوخی نەورۆزی نەبوو خێز خەتی ماتەمی گرت ڕۆژی ئیمساک و شەوی قەدری حەبیبانم دی. بە خەیاڵێ چوومە گوڵستانی ئیرەم بێ گوڵی ڕووت دوور لە شەوقی ڕوخی تۆ کەلبەی ئەحزانم دی. گەوهەری مەعنا لە دەریاچەی دڵ دێنمە دەر تا لە جقەی دەهەنت لەعدی بەدەخشانم دی. هەر بە ئاودا چوو سەفینەی غەزەلی بەحری خەیاڵ لەتی ڕاستی مەتاعم زەرەر و زیانم دی. لە یەکن دیدەی فتیلەی مژە و ڕۆغەنی ئاه بۆ شەوی وەسڵی لە سەد لاوە چراخانم دی. لە نەوای تەغنیە بولبولی ئەڵێ بەو گوڵی ڕووت لە هەموو مورغی چەمەن ناڵە و ئەفغانم دی. گەوهەری نەزم و دوڕی مەعنا و لەفزی سەدەفم بردە بازاری نەزەر موشتەری نادانم دی. لە قوبالەی کەرەمی ئەهلی هونەر تێ فکریم. وەکو ئەشعاری حەریقی خەتی بوتڵانم دی. لە خەرمانی ئەمەل مێرووی عەمەل جەسبی نەکرد زانی لە زەیقەتخانەدا ترسم هەیە ئاخر سەری دانێ. ئەڵێن جەردەی ئەجەل ڕێگە بە کاروانی نەفس ئەگرێ، شەقامی سینە ئەبڕێ بۆ مەتاعی دیدە ئەڕوانێ. تەریدەی نەفس و شەیتان قافڵەی تاعاتی غارەت کرد، ئەگەر جاسووسی ئیمان نەبێ دەرناچێ ئینسانێ. تەرازووی تاعەتت لەنگە هەتا کەی ئەم سەرەو سەر بێ، بە پارسەنگی حەیات دەس هەڵبڕە بنواڕە میزانێ. بەس بێ تاعەتی ڕووکەش مەلەک سەڕافی ئەعمالە محەسیڵ نەقدی قەلبە و. ناڕەوا ناباتە دیوانێ. ئەوا بەردی ئەجەل هات و لە شووشەی عومریدا ساقی، بە قوربانی پیاڵەی چاوەکەت بم تێکە فنجانێ. حەیات خۆ چوو لە نێو جامەی حەیاتی عاریەت بێ عار، ئەوا داوای ئەکەن چی بکەم حەریقی ڕێی ڕجا کوانێ. خوا تۆبە لە دەس شۆخێ کە وەختێ عیشوە ئەنوێنێ، سڕی تۆبەی مەلا و زاهید بە نۆبەی جلوە ئەشکێنێ. ستوونی قامەتت ڕاگرتووە بە خێوەتی دینم، خوا بوتڵی عومرت ئەو تەناف و دارە ناپسێنێ. لە ڕەمزا حیکمەت العین ئیشارەی چاوی بیماری، بە قانوونی ئەدەب ئایەی شیفا بۆ ئێمە ئەخوێنێ. نەخۆشی دەردی هیجرانم ویساڵی تۆیە دەرمانم شیفام نابێ مەگەر بۆنی نەسیمی پەرچەمت بێنێ خەیاڵی نەوبەهار و سەیری گوڵزاری عەزیزانم گەهێ بۆ ڕووی گوڵ و گەهێ لە بۆ سەبزەی خەتم دێنێ. زرێی زوڵف و مژەی تیر و برۆی شمشێری ڕاکێشا لە زومرەی عاشقانی خوێنبەهای ڕوخساری ئەستێنێ. لە ڕێی بادەی پیاڵەی چاو شووشە بێ گەردنی ساقی. کەسێ گەر ئابڕووی بێ ڕەنگە جامی عەیشی بڕژێنێ. ئەزانی بۆ تەرازووی زوڵفی سەر ناکا لە هیچ لاوە؟ بە پارسەنگی حەیا دەستی لە میزانا ئەبزوێنێ. حەریقی ناری هیجران و غەریقی ئەشکی حیرمانم. ئەگەر ئەم بێ ئەخنکێنێ ئەگەر ئەو بێ ئەسووتێنێ. چوومە جەرگەی ئەهلی دڵ جەرگێکی بێ داغم نەدی. ناڵەی بولبول لە باغا بێ قڕە زاغم نەدی. عالەمێکی پڕ لە ناساغ و یەکێکی ساغم نەدی. دوور لە مەردانی خوا غەیری قوڕم ساغم نەدی. عەزیزم تۆ ئەزانی من لەبەر چاوت وڕ و گێژم لەبەر ناپیاوی خەڵکی تێگەی موحتاجی گوێرێژم سوار نیم و پیادەم چۆن ئەبێ وەسڵ و مولاقاتم وڵاخ دەست ناکەوێ هەر بۆ تەبەڕک خۆی سەراوێژم گوتم بۆسەم ئەوێ ڕووی خۆم بە ئاوی ڕووت گوڵاو ناکەم. گودی بۆسەت ئەوێ شێتە ئەمنیش ڕووی خۆم گڵاو ناکەم تاڵ و شیرین پێکەوە نەمدیوە چابێ چا نەبێ هەر کەسێکی هەم نشینی چا نەبێ پێت چا نەبێ.